ئەرۆژم ئەگەوتم چاران ئەم لایەم وەی دەزێک و قاجێکم ئەر ئیژ ناگەم زۆری ئەنی ناخۆش بوو بۆ من لە کاتی دەزم گیتەوە بە یاری زۆر زۆر باشم لە سێ ئاستا بێنچی بۆنەوەی بەقم بم یاری کردم من نام ئاوارەیە دەمنم چی بە عەو سارا ئەل لە دایک بوونەوە دووچی ژێرە دەماغ بووم من لە 2012 زانی ئاوسەری میەکەیانوە سپاس بۆ خوای کەوەدە دوو کچی جوانمەیە دانەکان دەمەنی دە ساڵە دانەکان دەمەنی پێنج ساڵە لە منارەوە تۆزێکی ناومێدێکی بۆ بوو ژیانم نوایەکی کە بوو لە دوای 2012 دەستم کرد بە یاریگرتن کنم مەچی من ژندێکی نەکەم لە خۆم کەوتر بێ یاڵە ئێستا پەنجاڵ چلۆلیم بۆ قاچم دەمانێ قاچم ئەکاتەوە ئەمانەوە بۆ ئێرەیە یاڵا ئەو کەسانی ناومێر بوون هیوادارم ناومێر نەمن ژیان چوانە بێ بۆ خۆت ژیان چوانکەی بێ بە تەری خۆت خۆی چوانکەی نابێ ناومێر بێ خوای کەوەدا سیدێکی لێژێنێتەوە دوانی کەتە یادی ژیانی کەتە یادی نابێ ناومێر بێ ئەبێ بۆ خۆی ژیان بە دەم ژیانم بچی نەوکم ژیانم بە دەم دەوە بێ ئێژە بۆن منە من و تۆ ئاوکاریەکن من ئاوکاری تۆکەم تۆی ئاوکاری منینکەی ئەمومانە بێ وەکو یەک بن نەوک من بەرە من ناتوانم ئەو عیبینە نەقێ وانە لەوانەیە من چارواایە ئێژەدام عیبینە و من جومی ئاوکاریم گتووە یامەدم ئەو هیچم بۆ تووە چۆکەم برادر میں لے چل عربانی ایشی بونا گی من ایشا کر برادر میں چاوی نیا ایشا کر نا بھی نا ہوں میں بھی نا گم گوئے یہ میں ایواشا ای بھی نیا نا امید بوا ایش نا کر کار نا کر اللہ لن ایش نیا ایش نیا ایش نیا لو خواہ بچا تو خیرت بخور بھی کھنا خواہی کورا ایتائی دیتے ہیں دایمە ئەو بە بۆژنی چاگتی لە یەک قالم خۆت مێنێنەوە بۆ ئیشەکان داقی گەرەوە ئەو میشە نامە ئەمە ناو ئەتاکو خوای کەوەدە جەگودی تەکا